هەرچی تۆیە ژێدە خاڵەوە من منەت وەگیانەوەمە سەرما خوردەکەی خاڵوای چلای زمسانەوەمە برێ کزم وە کزەی خاڵوەی هەتیم بەترەوە ناڵم وەی ناڵە برێ سیاچەترەوە برێ چون پیاڵەی چینی. ئەوەڵ بە ناوی خوای گەورە میهرەبان بەڕێزان بەخێرهاتنی کەناڵی پەیام دەکەین. بە نسبەت ئەم کەلوپەلەوە ئەمە کەلوپەلێکی نەتەوەی کوردە و شۆڕشەکانی کوردیش بەم سیلاحەوە سەرەتا شۆڕشیان گێڕاوە کە پێی دەڵێن بڕنەو. کەلوپەلی کورد ڕەمزی کوردایەتییە. کوڵەباڵ، جامانە، مشکی، دەسماڵ، پوزەوانە، فەقیانە، ئەمانە ڕەمزی کوردە، ئەوانەیش کەلەپولی کوردیە و کوردیش بەوە دەناسرێتەوە، چونکە هەر کەسێک ڕەمزێکی هەیە کوردیش ئەمە ڕەمزەکەیەتی. خوا لەو قەورسانەی ناڵەی پیر نییە یەرێ. کورە باشە دڵمان ئەوسا دڵی خۆش و بەس ئەم خۆشیەی ئیسا نەبوو ئەو کاتانە ئیسا خەڵک کاکە سەرقاڵی خۆشیەکەی خۆیەتی تێ ئەگەی ئیسا خەڵک سەرقاڵی خۆشیەکەی خۆیەتی گوێی لە قەوم و خوێش و ئەملاولا نییە تێ ئەگەی هیچ ساڵێ و هیچ کەسێ خۆشی وایە بە خۆیەوە نەبیناگە ئەو کاتانە تێ ئەگەی ئیساتە خوا نەیبڕێ ئەم خۆشیە ئەوەنە زۆرە کوڕ واوە خۆشی خۆی وە برا هاوە خۆشی خۆی وە دایک هاوە خۆشی خۆی وە تێ ئەگەی لە دایک و ئەمجا ئیتر ئێمە لە لادیاوین ئەوەنە کۆ نەیەبین و تا خۆشی ببینین هەر سەرقاڵی مەشکە و مانگا و باوک و دایک و ئەمانمانە نێزیک و ئیتر گوێمان لە سەیران و مەیران نەبوو. ئیتر ئیسا ئێمەیش ئاوا مناڵ ئەمانێرنە دەرخوانەی بڕێ کوڕەکان و خزم و خوێش ئەمانێرنە دەرۆ ئیسا حەزمان لە سەیرانە ئە لە ئاخری پیریمانە. ئەی یاخوا بێوەی بی قوربانو بم. و لێرەوە ئەوەی کە زۆر گرینگە من بیڵێم سەبارەت بە ژینگەیە کە لە شوێنێکی هاو لە کەشوهەوایەکی هەوها خۆش و سازگار بەڕاستی غەدرێکە گوناحێکە ئێمە پاشماوەی دوای خۆمان جێ بهێڵێت سیمایەکی زۆر ناشرین بەجێ هێڵێت و هەرچەنە لەم کەش و هەوا خۆشەیە خواردن لە دەرەوە زۆر خۆشتر هەتاکەوەی لە ماڵەوە بیخۆی لێرە هەر شتێک خۆی تام و لەزەتێکی تایبەتی هەیە ڕەنگە ئەو خواردنی لێرەی خۆی لە ماڵە بخۆی ئەو تام و لەزەتەی نەبێت و بەڕاستی ژینگەیەکی خۆش و جوانە لەسەر ئێمە پێویستە بیپارێزن و ڕێز لەم لەوە بگرین کە ئێستا هەمانە. و خزمانمان لێرە هەموو بە یەک ئاشنا بین، چونکە بەڕاستی ئێستا دانیشتن لە شارەکانەوە دوورکەوتنەوە لە ناو ناوچەی عەشرەت وای لێکردوین کە لە مناسبەتێکی وانە بێ بە یەک ناگەین. سەبارەت بە پرسیارەکەی جەنابیشت. بەهاری ئەمساڵمان پێم وایە بەهارێکی جیاوازە، چونکە بەهارێکی تەڕە، بارانەکانی ئەم دوایەی کوردستان لە خوا بەزیاد وای کرد کە جەوی بەهارەمان درێژ ببێت، بەڵام لەم چەند ڕۆژەیە هەبوونی ئەم خۆرەتاوەی کە ئێستا هەیە بۆتە هۆکاری لابێت کە هاتینە دەرەوە بۆ مناسەبەتەکان یان بۆ سەیرانەکان بەدوای بندارا بگەڕێین، منیش بۆیە لە مناسەبەتەکە دوورم، قەرەباڵخی مناسەبەتەکە و هەبوونی ئەو ئیحتیفالەی کە لەویا هەیە هۆکاری ئەوەیە کە دوورتر دانیشم بۆ ئەوەی بتوانم جەوێکی ئیسراحەت و جەوێکی باشتر بۆ خۆم فەراهەم بکەم. لێرە دانیشتوین خۆم و خێزانەکەمین، خێزانەکەم و مناڵەکانم لە گەڕانی ناو خزمانن، منیش ویستم سەرخەوێک بشکێنم و جەنابتانم دی هاتن بەرەو لام، لە خەوەکەم هەڵسام و خۆم ئامادە کرد کە لەگەڵتانا وتوێژێک بکەم، بەخێربێن سەر چاوانم. سەرخەوەکەی ئێرە و دانیشتنەکەی ئێرە لەگەڵ ماڵەوە فەرقی چیە؟ جیاوازیەکانمان لەگەڵ ماڵە ئەوەیە لێرە ناو ژینگەیەکی پاک، ژینگەیەکی سەوز، هەوایەکی پاک و تەبیعەتێکی جوان، لە ماڵیش چوار دیوار و هەندێک مەنزەرەی ناو ماڵ و نازانم نەبوونی کارەبا و ناڕەحەتی دابینکردنی پێداویستییەکانی شار پێم وایە جیاوازییەکی زۆر زۆر گەورە بە ئینسان دەدەن کە بیبینین. هۆکاری پشوودان لەم ناوچەیە پێم وایە هەبوونی ئەم تەبیعەتە جوانە و هەبوونی ئەم هەموو ئۆکسجینە پاکە کە بەهۆی ئەم دار و درەختەوە فەراهەمە بێت و خەڵکی توانی ئیستفادەی لێ بکات. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم اللە لا الە الا هو الحی القیوم لا تأخذه سینە ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنه یعلم ما بین ایدیهم وما خلفهم ولا یحیطون بشیء من علمه الا بما شاء وسع کرسیه السماوات والارض ولا یئوده حفظهما وهو العلی العظیم صدق اللە العظیم. سەیرانی ئێستا و سەیرانی ئەوسا زۆر جیاواز بوو. ئێستا سوپاس بۆ خوای گەورە و بۆ نیعمەتەکانی بەردەوامە لەسەرمان و ئەیڕژێنێ بەسەرمانا. ئەگەر ئەم جەوە و ئەم هاتنە دەرەوە ببێتە هۆی بیرکردنەوە نیعمەتێکی زۆر گەورەیە. ئەگەر بێت و ئێمە بێینە دەرەوە و بیر بکەینەوە لەوەی کە خوای پەروەردگار ئەم هەموو جوانیە و ئەم سروشتە جوانەی بۆ ئێمە ڕەخساندووە ئەبێ دانیشین و بیر بکەینەوە و سوپاسی خوای پەروەردگاری لێ بکەین. بەڵام زۆرێکی هەیە بە ساغی یەتە دەر بەڵام بە سەرخۆشی ئەگەڕێتەوە بۆ ماڵ. بەڵام ئەگەر بێت و ئێمەی مسوڵمان بیر بکەینەوە لەوەی کە خوای پەروەردگار پێی بەخشیوین لەوەی کەوا ڕۆژێک بێت ئێمەیش هەموومان ئەمرین وەکو ئەو گیای کە وشکە بێ ڕۆژێکیشە بێ هەموومان زینوو ببینەوە وەکو ئەوەی کەوا ئەو گیا وەک ئێستا ئەیبینین دەرودەشت هەمووی سەوز و جوانە و هەمووی زینوو بۆت و نیعمەتێکی زۆر گەورە و جوان بەڵام ئایا ئێمە تا چەند هەڵسوکەوت دەگەڵ ئەم نیعمەتە ئەکەین؟ تا چەندێک سوپاسگوزاری خوای لەگەڵ ئاکەین؟ بۆیە ئامۆژگاری ئەم برا بچووکەی خۆتان کە لە هاتنە دەرەوە بۆ بیرکردنەوە بێ خوای پەروەردگار لە هەموو لایەکی پیرۆزکە خوای پەروەردگار بە خۆشی هەمووی بگە بگەڕێتەوە ماڵی خۆی خوای پەروەردگار لە هەموو لایەکی قبوڵ بکا ئەوەی کەوا بۆ ئەوە بێتە دەرۆ بیر لە دروستکراوەکانی خوای پەروەردگار بکات و دەست خۆشیتان لێکەم.